چۆن بتوانین منداڵ قایل بکەین بەو کارانەی ڕۆژانە لەگە منداڵ ئەنجامیەین، بەو پێداویستیانەی کە بۆ منداڵ یەکڕین، بەوەی کە چۆن مامەڵەی ڕۆژانەی لەگەڵاکەین. هەمیشە جیهانی مناڵ جیهانێکی جیاوازترە، هەمیشە مناڵ پرسیارەکات، هەمیشە داوای شتەکانەکات، بەرکەوتنی لەگەڵ شتەکانە تازەیە بۆ ئەو، بۆیە هەمیشە لەلایەن دایک و باوکەوە داواکاریەکان زیاترە بێ بۆ منداڵ. بەڵام ئەمەش دوو لایەنە، زۆر جار ئەم داواکاریە ئەبێتە لایەنی نەرێنی و خراپی لەسەر ئەم مناڵە، تووشی گریانێکی زۆری ئەکات، تووشی ئەوەی ئەکات کە دایک و باوکە بەردەوام لێی تووڕە بن، ئەمەش چەند گرفتێکی کە بەجێهێڵێ بۆ مناڵە کە مناڵەکە گۆشەگیر دەبێ، مناڵەکە هۆگری دایک و باوک نابێ، مناڵەکە ناتوانێت تەندروست بێ، نان ناخوات. ئەی چۆن ئێمە بتوانین مناڵەکانمان قایل کەین بە پێی پێداویستیەکانی ڕۆژانەی خۆمان لە خێزانێکەوە بۆ خێزانێکی تر ئەگۆڕێ و لە لایەن پەروەردەشەوە تا چەند ئەمە کاریگەری هەیە؟ گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز مامۆستا ساماڵ فەتاح وەکو مامۆستا و پەروەردەکار کە بەێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. مامۆستا گیان بەخێر بێی. زۆر بەیانی سپاس باش مامۆستا بەیانی گیان ئێوەش باش بەخێر بێی زۆر سپاس سەرچاوان. سپاس بۆ تۆ. زۆر مەمنونم. مناڵ جیهانێکی جیاوازە و ڕۆژانەش پرسیاری زۆری هەیە. قایلکردن بۆ مناڵ چۆنە؟ ئەبێ چۆنیش دەست پێ بکەین؟ سەرەتا کە باسی مناڵەکەی وەکو خۆت باست کرد دنیایەکی ئاڵۆزی هەیە بەڵێ. تێگەیشتنیشی زۆر لێی ئاسان نییە بەڕاستی جیاوازی بە پێی تەمەنەکانی جیاوازە ڕاستە. ئەگەر ئێمە ئێستا وەکو ئیشارەیەکی پێ بکەین تەمەنی ئەو مناڵەی بەڕێزت مەبەستمانە و لە بۆ بینەرەکانمان باسی کەین ئەبێ باس کەی لە تەمەنی سفرەوانێ کە بەڵێ. مناڵێکی تازە لە دایک بوویەکە هەتا ئەگاتە پێش 18 ساڵ ئێمە بەپێی مافەکانی جاڕنامەی مناڵ هەر بە مناڵ ئەژمارەکرێ ئەمەش کە بە مناڵ ئەژمارەکرێ هەر یەکەیان داواکاریەکانی بە جۆرێکە کە جیاواز لە دایک و باوک و دەوروبەر لەوەی کە بۆی جێبەجێیەکە زۆر پێویستە دایک و باوک بزانێ مناڵەکەی لە چی تەمەنێکایە لە چی بارودۆخێکایە لە چی ئاستێکایە چونکە بەڕاستی مناڵ بەپێی تەمەنەکان داواکاریەکانی جیاوازە ئەگەر مناڵێکی تازە لەدایکبوویەک بەوە ناوی بنێین کە سفر هەتاوەکو سێ مانگێکیش بۆ شیرەکەی کە داوایەکات دایک یەکسەر وڵامانەوەکەی ئەزانێت کە چیە ئەگری کە گریانەکەی زۆر بوو هەستەکا مەسەلەن یان ئەبێ ئەڵێ ژێری پیسە یان مەسەلەن برسیەتی بۆ ئەوەی شیری باتێ و یانەکو ژێری پاکاتەوانێ واتا مناڵ هەر لە تەمەنێکی بچکۆلانەی کە لە دایک ئەبێ هەتاوەکو ئەگاتە قۆناغەکانی پێش 18 و ئەچێتە قۆناغی ئەوەی پێگەیشتنەوانێ بۆ خۆی شتێک دا ئەنێ بۆ وڵامانەوە دواتر تەمەنی مناڵەکە کە سەر ئەکەوێت لە دوای شەش مانگ و ئەگاتە نزیکی ساڵەکە سەیرەکەی داواکاریەکانی جیاواز ئەبێت سەیرەکەی بە گریان ئەزانێت جوابانەوەکان کەمەبێ یان گریان بۆ ئاستی ئەم نییە سەیرەکەی قاچ ئەیا بە عەرزا یان وەکو مەسەلەن ڕق ئەگرێ یان سەر ئەکێشێ بە دیوارێکا بۆ ئەوەی کە مەبەستێتی و داوایەکە دایک و باوک ئەبێ بزانێت لە چی کاتێکا جوابانەوەیەکە و وڵامانەوەی بۆ ئەکا و ئەو داوای هەیەتی بۆی جێبەجێ بکا. باشە قایل کردنەکە پێویستە چۆن بێ مامۆستا یەعنی لە کاتێکا کە تۆ هەستەکەی ئەگەر بە پێی تەمەنەکانیش بۆمان جیا بکەیتەوە سوپاست دەکەین هەستەکەی مناڵەکە و ڕقی گرتووە قاچ ئەیا بە عەرزا هەنێ جار هەستەکەی خۆی ئەیا بە عەرزا پێویستە شێوازی قایل کردنەکە لە لایەن دایکان و باوکانەوە بە چ شێوازێک بێ ئایا بەردەوام ئەو داخوازیانەی کە مناڵ هەیەتی و وەک ئەزانین کە داخوازی زۆر زیاد لە پێویستی هەیە یعنی هەنێ جار هەستەکەی ئەمە لە پێویستیا نییە بۆ مناڵەکە بەڵام داخوازیەکانی یەکجار زۆرن ئایا دەست بەجێ بەجێ گەیاندنی سەرجەم داخوازیەکانی مناڵەکە بەس تەنها بۆ قایلکردنی ئەمە دواتر چ کاریگەریەک لەسەری بەجێهێڵێ ئەگەر باسێکی ئەم بابەتەمان بۆ بکەی. بەڵێ بێگومان لە تەمەنێکی چ گەورە بێت چ مناڵ بێ ئەو داواکاریانەی کە هەبوو هەمووی بۆ پڕ کرایەوانێ بێگومان کاریگەری خراپ لەسەر ئایندەی مناڵەکە بەجێهێڵێ ئەبێ دایک و باوک بزانێت تا چی ئاستێ جێبەجێیەکا تەنانەت تۆ ئەگەر وەکو لە مناڵێکی تازە ساوایەکەوانێ باسی بکەین ئەگەر هەر زۆر گریا ژێری پیس نەبوو یان وەکو مەسەلەن برسیشی نەبوو تۆ بە زۆر هەر شیری بەیتێ کارێکی خراپە بێ بۆ نمونە لەوە چێ گەرمای بێت بۆ نمونە پێویستی بە پزیشک بێ باری بڵێ تەندروستی ئەو مناڵە تەواو نەبێ پێویستە واتا ورد بیت واتە ئەو مناڵە بۆیە ئێمە یەکسەر دەستنیشانی دایک و باوک ئەکەین کە بەرکەوتنی یەکسەری هەیە لەگەڵیا، ئەو لێی نزیکە ئەزانێ داواکارییەکانی چەنێکە و لە چی ئاستێکیشا پێویستە بۆی جێبەجێکا. بۆ بۆ نمونە ئەو مناڵە کە مناڵی ناو ئەو ژینگەی ماڵەکە خۆیەتی ئەزانێ لە چی ئاستێکا داواکارییەکانی هەیە. داواکاریی مناڵێکیش چی ئەبێت؟ زۆر جار هەیە وڕکەگرێ بۆ یارییەکە یان بۆ نمونە بۆ پێداویستییەکی وەکو ئاستی خۆیەتی. کەم مناڵ هەیە. پێداویستیەک داوا بکا کە ئی ئاستی تەمەنی خۆی نەبێت چونکا بەڕاستی ئەویش کاریگەری لەوە چێ دەوروبەری بێت شتێکیان بەدەستەوە بێ بۆ نۆ قەڵەم جافێکە تۆ پێویستی خۆتی پێ پڕەکەیتە ئەو مناڵە ئەیەوێ ئەویش مومارەسە کا بزانێ چییە بەدەستیەوە ئەمە بۆچی سیحرەکە چییە شت بەجێ هێڵە و ئەنووسێ لەوە چێ مەسەلەن حەزکات داوای کا زۆر ئاساییە داوای کرد لە ئاستێکا بیەرێ لە شوێنێکا نەبێ مەسەلەن زەرەر بگەیەنێ قەڵەمێکە کە یاتە دەستیشی بە هەمان شێوە کاخەزێکیشی بەرێ بتوانێ شت بنووسێ ئەگەر ئێمە زیاتر لێرانەیە من ئیشارەی پێ بکەم بە تەمەنی مناڵانی سەروی شەش ساڵەوانێ کە ئەچێتە خوێندنگا و ئێمە کە زیاتر بەرکەوتمان لەگەڵ ئەو مامۆستایانە هەیە وەکو پەروەردەکارێک و مامۆستا زیاتر لە ئەو مناڵانە کە لە تەمەنی ئاستی خوار شەش ساڵن لەوە چ زیاتر بەرکەوتنەکان لەگەڵ دایک و باوکا بێ ڕێنمایەکان تەنها ئەوەنەیە زانیاریەکان بەوەی سۆشیال میدیاوە زۆرە دایک و باوکان پێویستە شارەزایی زۆریان هەبێ وە بخوێندنەوە و هەروە بێتەوە پێویستە گوێ لە کەسانی پسپۆڕ و شارەزا بگرن بەڵام بە هەموو جۆرەکانی مناڵ پێویستیەکی زۆری هەیە بەوەی کە نەرمونیان بی لەگەڵیا بەو جۆرەی کە مناڵ نەڵێی مەسەلەن توندوتیژی بنوێنی لەگەڵیا یان ئەو داواکاریانەی هەیبوو ئەبێ بەدیلی بۆ بدۆزیتەوە ئێمە بەداخەوە بە مناڵ ئەڵێین دوور مەیەڵە زۆر سەیری تەلەفیزۆن کە یان ئایپات و مۆبایل بەکاربێنێ بەڵام لە هەمان کاتە تۆ ئەبێ چارەسەر و بەدیلەکەشی هەبێ دایکان و باوکانی خۆشەویستی ئێمە ئەمڕۆ بەداخەوانە ئێمە کە گرفتی گەورەمان لەگەڵ دایک و باوکەکە هەیە ئەو ساگەینە سەر مناڵەکە هەموو جارێ من ئەمە زۆر ئەڵێمەوانێ بەداخەوە دایک و باوکان وەکو پێویست کات نایەن بە مناڵەکانیان و وەکو پێویست گوێیان لێ ناگرن چونکە مناڵ دنیایەکی ئاڵۆزی هەیە لە هەموو پرسیارەکانی ئەبێ گەورەکە بکەوێتە ژێر کاریگەریەوانێ و ورد بێ بۆ وڵامانەکەیەکی باش بۆ مناڵەکەی. مامۆستا زۆر کات لە لەسەر مناڵ لە جیهانا چەندین توێژینەوەی جیاواز ئەکرێ بۆی کە بتوانن ئەو نهێنیانە بدۆزنەوە کە باشترین مامەڵە دروست بێت بۆ ئەو نهێنیانەی کە لەگە مناڵا هەیە یانی زۆر کات ئێمە بە پێی کەلتوری خۆمان بە پێی نەریتی خۆمان لە خێزانێکەوە ڕاتوین لە باتی مناڵێک چەند مناڵێک بوونی هەیە کە ئەمە لەوانەیە قایلکردنەکە تۆزێ ئەرکەکە قورستر بێ بۆ دایک و باوک مامەڵەکە جیاوازتر بێ بە پێی تەمەنەکان کەواتە چەند گرنگە ئێمە وەکو دایک و باوک وەکو گەورەکان نمونەیەکی جوانت باس کرد بە مناڵەکە ئایپاد بەکار نێنێ بەڵام خۆم بە دەستمەوەیە یانی ئەمە ئەمە پرسیار دروستەکە لای مناڵەکە یانی بێ بە گرفت لای مناڵەکە چەند گرنگە کە مناڵ سێری ڕەفتاری گەورەکە بکا سێری مامەڵەی گەورەکە بکا ئەو چی ئەکا ئاوا بتوانێ ئەویش مناڵەکە مامەڵەی لەگەڵ کا وە جیاوازی نەکات و هاوسەنگی بپارێزێ بێگومان ئەمەش لە خێزانێکەوە کە ئاستی ڕۆشنبیریان بەرز بێت و جیاوازە. جیاواز بێ لەگەڵ خێزانی تر چۆن بتوانین ئەم شێوازە نهێنیانە لە مناڵەکانمانا بدۆزینەوە بۆی کە بتوانین مناڵێکی تەندروستمان هەبێت. وەکو باسمان کرد مناڵ دنیایەکی ئاڵۆزە، دنیایەکە پڕ لە پرسیارە، هیچ کاتێک بە مناڵ ناوترێ مەسەلەن ئەوە بەکار مەهێنە، ئەبێ گەورەکە بزانێ چۆن بەکاری ئەهێنێ بۆ ئەو پێداویستیەی خۆی هەتاوەکو وڵاممانەوە بێ بۆ ئەو. بۆ نمونە ئێمە زۆر جارێ لە بواری پرۆسەی پەروەردەیا بەداخەوە هەر هاوارەکەین با مناڵەکانتان بخوێننەوە، فێری خوێندنەوەیان بکەن، گرنگی بەن بە کتێب، بە کتێبخانە. ئەی لە هەمان کاتا ئەگەر مامۆستاکەی و گەورەکەی نەبینێت و دایک و باوکەکەی نەبینێت لە هەمان کاتا کتێبەکەی ئەگەر خوێنەواریشی نەبێ مناڵ نازانێ باوکی لە چی ئاستێکی خوێنەواریایە ئەگەر کتێبەکە خوێنەواریشی نەبێت گرتی بە دەستیەوانێ ئەمە جوابێکە بۆ مناڵەکەی کە گرنگی با بە کتێب ئەگەر گرنگی یا بە کتێب و بخوێندنەوە بێگومان ئەمە مناڵێکی هێمن و باشتر دەرەچێ لەگەڵ ڕێزما ئێمە گەورەکان لە باتی ئەوە نین کات بە فیڕۆ بەین بە ئایپات و مۆبایلەکانمانەوانەیە کات بەین بە مناڵەکانمان بە خوێندنەوەی چیرۆک ئێمە باپیرەمان و نەنکمان لەوە ئەچێ خوێنەواریان نەبووبێ کتێبەکەمان بۆ بخوێننەوە بەڵام لە فکر و زاکیرەی هەموومانا هەیە کە دانیش ئەیوت وەختی خۆی ئەگێڕنەوە مام دێ و بەم جۆرە واتە بە چیرۆک ئێمەیان ئەخەوان ئەم چیرۆک خوێندنەوەیە مناڵێکی هێمن و تەندروست و مێشکێکی فراوان کاتێکیش ئەخەوێ خەو ئەبینێ بەوەی کە بۆی باس کراوە بۆ نمونە باسی ئەوەت کردوە کە مناڵێکی میهرەبان بە کاتێ چوە سەر جێگایەک هاوکاری مناڵەکەی هاوڕێی کرد بوکی پێ نەبوو ئەم کردی بە هاوڕێی خۆی یاری پێ کرد چەترێکی پێ بوو نەیهێشت باران لێی بات چوە ئەمە مناڵێکی تەندروست پێ ئەگەیەنی سب کە کاتی خەویش ئەم چیرۆکانی بۆ گێڕاوەتەوە هەمان شت ئەو خەوە ئەبینێ کە لە ناو چیرۆکەکەیا و لە ناو کاریگەری چیرۆکەکەیا هەبووە بەتەڵی ناو چیرۆکەکە بووبێ واتە ئەبێ ئێمە بە جۆرێک کاریگەری گەورەکان لەسەر مناڵ بەجێ بێڵین هەوڵ بەین زۆر بە هێمنی کاتێ باسیش لەوە ئەکەین مناڵ چۆن قایلی بکەین لەگەڵ ڕێزما ئێستانە بۆ نمونە ئێمە بەرەو جەژنە کاتێ بەرەو جەژنە ئەچینە بازاڕەکان سەیرەکەین پێویستە مناڵەکان مناڵمان پێ بێ بۆ قیاسی جل و بەرگەکەی ڕاست. من وەکو خۆم زۆر جار هەیە. وەکو خۆم حەزەکەم متابەعەکەم بە تایبەتی لە کاتی بەرەو جەژنانە ئەچمە ناو مارکێت و مۆڵەکان و گوێم لە دەنگی زۆر مناڵە ئەگری هاوارەکە دەستی دایکی بە عەرزا ئەنوسێ ئەمە دڵنیابە کاریگەریەکی کردووە ئەمەی کردووە وڵامانەوەیەکی وەرگرتووە ئەو ئیشەی کە ویستوێتی بۆی جێبەجێ کراوە ئەبێ مناڵ بزانێ مەسەلەن بە چی وڵامانەوەیەکەی ئەبێ بڵێی ئەگەر تۆ بە هێمنی بە جوانی بە منێ وت پێش ئەوەی بیبەیتە بازاڕ لە دوو شت زیاتر نییە بۆ نمونە شتێکی خواردن شتێکی یاری مناڵەکەو فێر کرد بە شێوەیەک داواکاریەکانی داوا لە تۆ بکا تۆش توانات هەبێ بۆی جێبەجێکەی مناڵ بەو جۆرە نابێ لە بازاڕا بەڵام پێش هیچ گفتوگۆیەکت لەگەڵ مناڵەکەو نەکردووە و ئەبێیتە ناو بازاڕەوانێ ئەو هەموو بێگومان شتی یاریە ئەبینێ ئەو لەبەر شتە چاویا. یاریانەش ئەبینێ وەلو ڕاستە. بەداخەوە ئێمە ئێستا لە ناو بازاڕا سەیرەکەی زۆر لە دوکانارەکان هەر یاریەکە یاتە دەستی مناڵەکە خۆشی لەو لاوە ساوە چاوەڕوانی پارەکە ئەکەی مناڵێکی چاوەڕوان ناکا ئەو یاریە تازە هەر باتەوە دەستی ناشیزانێ وایە. ئا گەورەکە بەڕاستی ئەمە کاریگەری خراپ بەجێڵێ و هەر کەسیش خاوەنی بودجەیەکی تایبەتی خۆیەتی ئەزانێ بۆ چی نێتێ هاتۆتە بازاڕ ڕاستە. ئەبێ بزانی وڵامانەوە چۆنە بەرامبەر بەو مناڵە کە بە ڕقی گرت و داواکانی زەخت کردەوە لە دایک و باوک بە قاجیان بە عەرزا بە دەنگی بەرز دەنگی بەرزتر کردەوە بەرزتری کردەوە تۆنەکانی ئەوە بزانە داواکاریەکانی خەریکە تۆ بۆی جێبەجێ ناکەی ئەیەوێت بیگۆڕێ کە بۆت جێبەجێ نەکرد وەکو کاک دکتۆر کەریم باسەکە زۆر جوان یعنی بۆی جێبەجێ مەکە یعنی با بگری زۆر ئاساییە بەڵام بەداخەوە ئێمە کاریگەری کۆمەڵگاشمان زۆر جارێ وەیە من بینیومە خۆم بەڕاستی شوێنەکەمانەوە نییە گینا لە کاتی سیمینارا من جێبەجێم کردو وێنەم لایە سیرەکەی دوکانارێ لە خۆیەتە دەرەوە دادە گیانەوە بۆ یەڵی بگری ئا بەسەر چاو چی ڕاستە ئەوێ من تەدەخولاتی پارەکەی ئەیەم خەڵک. لەوە چێ ئێمە بەس گرفتمان مادەکە نەبێ یان گرفتمان بەس پڕکردنەوەی پێداویستیەکەی مناڵ نەبێ گرفتمان ئەوەیە سبەی ڕۆژ داواکاریەکانی زۆر زیاتر ئەبێ بەدڵنیایی. و ئێستاش کاریگەری زۆر بەجێ هێشتووە هیچمان لە ئاستی ئەو داواکاریانە نیە ئەمەنەمان داواکاری زۆرە لەگەڵ ڕێزمان لە دەسەڵاتیش جاری وایە ناتوانێ بۆمان وەڵا جێبەجێ ڕاستە کات. مامۆستا بەس من ویستم لەسەر ئەوەش گفتوگۆ بکەین کاتێک کە بە تایبەتتر ئەگەر باسی دایکان و باوکان بکەین کە لە نێو ماڵەکانی خۆیانە ئەوانەیان کە مناڵیان هەیە و لەو تەمەنەشا کە ئاماژەت پێکرد پێم وابێ ئیتر لە چوار ساڵ و لە سێ ساڵەوە داواکارییەکانی مناڵ دەست پێ ئەکات چەندە گرنگە تۆ ئەو بەڵێنەی کە بە مناڵی ئەدەی بەو شێوازە هێمنەی کە ئێستا ئاماژەت پێکرد وتت بە شێوازێکی هێمن لەگەڵی گفتوگۆ بکە بۆی ڕوون بکەرەوە کە تۆ پێویستە چی بکڕی کاتێک کە ئەتباتە مارکێتەکان پێویستە چەند بابەت تۆ بۆت هەیە ئەگەر دوو شت بێ ئەگەر یەک شت بێ لە کاتێکا کە تۆ ئەمە بە مناڵەکەت ئەڵێی چەندە گرنگە ئەو بەڵێنانەی کە پێی ئەدەی بۆی جێبەجێ بکەی چونکە بەداخەوە ڕەنگە زۆربەی کات ئەم بابەتە لە نێو دایکان و باوکانا زۆر بڵاو بێ زۆر وەعد بە مناڵەکەی ئەیا بەڵام دواتر بۆی جێبەجێ ناکا مناڵیش مێشکی زۆر زیرەکە یەعنی هەنێ جار تۆ ڕۆژی پێشتر بەڵێنێک ئەدەی بە مناڵەکەت بەیانی کە لە خەو هەڵەسێ دەست بەجێ لە ناو جێگەکەوە داوای ئەو بابەتە ئەکا کە تۆ پێشتر پێت وتووە بۆت ئەکەم ئەمە پێویستە کا دایکان و باوکان بە چ شێوازێ مامەڵەی لەگەڵا بکەن بۆ قایل کردنی مناڵەکانیان. خۆی تەکنیکی وڵامانەوە بۆ مناڵەکە پێویستە دایک و باوک بزانێ چۆن بەکاری ئەنێ بۆ نمونە داواکاری مناڵ پاسکیلێکە بۆ نمونە ئەبێ بزانێ ئەو دایک و باوکە لە کەیا ئەو داواکاری بۆ جێبەجێکا و بەڵێنەکەی بۆ چەنێک پێ ئەیا؟ بەڵێنێکی درێژخایانە یان کورتخایانە؟ بەڵێنێکی یەک ڕۆژە یان دوو ڕۆژە یان وەکو چەند کاتێکە؟ بۆ نمونە کاتێ مناڵەکە داوای ئایپاتێک ئەکات لە دایک و باوکی کاتی هەیە ئەڵێ ئەگەر تۆ هاتوو لە پرۆسەی خوێندنا سەرکەوتوو بووی بۆ نمونە بەو نمرانە شەرت نیە یەکسەر پاداشتەکە بە جۆرێک بێت لە شایانی ئەوە بێت مناڵەکە تموحێکی بیتێ بۆ هەنگاوی زۆر زیاتر بڕوا وە زۆر ئاساییە ئەو مناڵە هەنگاوەکانیشی زۆر بە باشی ئەنێت و ئەشتوانی ئەوە دوور و درێژە ئەتوانی بۆی جێبەجێ بکەی بە هیچ جۆرێک کاتێک کە بەڵێنێک درا بە مناڵێک تەنانەت ئێمە بە گەورەش بەداخەوە جێبەجێ نەکردنی بەشێکە لە دینیشا پێی وترێ کە منافیقە و وە هەر وا بێتەوە لە ناو کۆمەڵگاشا بەڕاستی مناڵێکی دواجار لەواچێ ئەویش فێری درۆ بێ و دووبارەی ڕەنگە بکاتەوە زۆر لە بڕواشی بەڵێنەکانیا. بە قسەکانی دایک و باوکی نەمێنێت یەعنی متمانە نامێنێ متمانە کاتێک کە نامێنێ لە متمانە نەما نێوانیانا. بەداخەوانێ زۆر شت ئەبێ ئەبێتە ئەوەی کە ئیتر وای لێیەت بەڕاستی متمانەی بەینی مناڵەکە و گەورەکە هیچ بەهایەکی نامێنێ کاتێک کە بەڵێنێکی ئەی هیچ بەهایەکی نامێنێ داوا ئەکا لەو دەقەیا بۆی جێبەجێ کەی چونکە ئەزانێ ئەگەر کاتی بەسەرا ڕۆی تۆ بۆی لەوە چێ جێبەجێ بەڵێنەکەی ناکەی بۆ جێبەجێ ڕاستە ڕاستە. بە هیوای ئەوەی کە ئەم هۆشیارییە بۆ دایک و باوکان هەبێ و ئەو نموونەیەشی کە باسیان کرد وەکو خۆشت گفتوگۆ لەسەر کرد یانی کە ئەگەر نەمانتوانی ئەوەی کە لە توانامانایە بۆ مناڵەکانمانی بکەین. با نەیبەینە بازاڕ لەگەڵ خۆمانا زۆر جار دایکی ئەبینیت دانەیەکی ساوە بە با دوای لە دوایەتی سوێی بۆتەوە مە نەگریە لە ماڵەوە بمێنێتەوە باشترە بۆی کە مناڵەکە شتەکان نەبینێ وە توانیشمان پێداویستیەکانی بۆ دابین بکەین دووبارە سپاس بۆ تۆ دەستەکانت زۆر خۆش بێ زۆر سپاس سپاس دەست بۆ خۆش تۆ ساغ بێ دەست سپاس بۆ خۆش هەڵبژاردنی تەوەرەکەتان زۆر بەخێر بێی سپاس دەستت سەرچاوان. خۆش.